بیرکاری پۆلی دەیەمی وێژەیی کتێبی بیرکاری بۆ هەمووان لاپەڕە 37. لاپەڕە 37 بە بەکارهێنانی شیتەڵکردن بە سادەترین شێوە بیاننووسە. پرسیاری 33 زۆر زۆر ئاسانە. 49 لە ژێر ڕەگی دووجا یەکسانە بە 7. کەواتە یەکسانە بە 7، چونکە 7 جاران 7 یەکسانە بە 49. پرسیاری 34 196 باشتر وایە ئەمن بیکەمە شیتەڵی کەم، بیکەمە کۆڵکە، ئەگەر توانیم بیکەمە کۆڵکەی دووجا، ئەگەر نەمتوانی ئەوە شتەشکەیە دەیکەمە کۆڵکەی دیکە. کەواتە 196 دەیکەمە کۆڵکە، دابەشی دووی دەکەم، دابەشی دوو 19 دابەش دوو 9، 16 دابەش دوو 8، ئەوجە دیسان دابەشی دووی دەکەم یەکسانە بە 49. ئێستا ئەگەر بمەوێ 49 دەکەمە دوو کۆڵکە 7 جاران 7، بەڵام ئەوەی ڕاستی بی بگەڕێمەوە پێویست ناکە. دەتوانم ئەمن لێرە چونکە دوو کۆڵکەم دیت وەکو یەکن، کەواتە دەتوانم ئەوها بنووسم ڕەگی 196 یەکسانە بە ڕەگی ئەو دوو کۆڵکەیە کە چارە و ڕەگی ئەو کۆڵکەیەش کە 49. دەتوانم ئەوها بنووسم. ئەو جا چارەکە لەژێر ڕەگ بینمە دەرێ یەکسانە بە دوو، 49 لەژێر ڕێک بینمە دەرێ یەکسانە بە 7، ئەو جا دوو 7 لێک دەم یەکسانە بە 14، کەواتە یەکسانە بە 14. ئەگەر نا ئەوها دەنووسم. بێگومان ڕێگە گەلە گەلەک زۆرە، هەر کەسە و کوی حەز لێوی دەنووسی، گرنگترین ئەوەیە ڕاست بی. دەتوانم یەکسەر ئەوها بنووسم ڕەگی 196 یەکسانە بە لێرە دوو کۆڵکەم هەیە یەکەچیان دەنووسم، لێچی دەم لێرەش دوو کۆڵکەم هەیە تەنیا یەکەچیان دەنووسم یەکسەر، کەواتە یەکسانە بە 14. پێویستە ئەمن بزانم شیتەڵەکەی کو دەکەم، کۆڵکەکان کو دەنووسم. ئەگەر ئەوەم نووسی دەبی ڕەگەکەی لەژێر ڕەگی دانێم، بەڵام ئەگەر تەنیا کۆڵکەکەم نووسی ڕەگی ناوێ بەبێ ڕەگە، چونکە لە جیاتی دوو دانە یەکی دەنووسم، لێرەش لە جیاتی دوو دانەی یەکی دەنووسم. ئەوە تەواو بوو 196. ئێستا بێمە لای 576 بە هەمان شێوە دەیکەمە دابەشی دووی دەکەم، یەکسان بوو بە 228، دیسان دابەش دوو یەکسانە بە 144. ئەوجە ئێستا ڕادەوەستم چونکە دەزانم 144 دوو جایەکی تەواوە، لێرەش 4 ئەویش دوو جای تەواوە، کەواتە دەتوانم ئەوها بنووسم 4 و 144. ئەوەی ڕاستی بی هیچ پێویست ناکە لێرە لێکدان دانێم، بەڵام ئەگەر دامنا هەڵە نییە، بە مەرجەک بزانم ئەوە ئێکس نییە ئەوە لێکدانە، یان ئەوها لە ناو کەوانەی دانێم هەردووچیان. ئەوجە ئێستا چارەکەی لەژێر ڕەگ بینمە دەرێ، دەبی ئێستا ئەمن لێکدانەکەی دانێم دەنا تێک دەچی. 144یش لەژێر ڕەگ یەکسانە بە 12، دوو جاران 12 یەکسانە بە 24. یان یەکسەر ئەوها بنووسم 144ەکەش بکەمە 12 جاران 12. ئەگەر نەزانم بێگومان ئەویش دابەشی دووی دەکەم، لێرە دەبیتە 72، دیسان دابەشی دوو، لێرە دەبیتە 36، دیسان دابەش دوو، لێرە یەکسان دەبی بە 18، ئەوجە دابەش دوو یەکسان دەبی بە 9، نۆیەکەش دابەش سێ یەکسانە بە 3. ئەوجە دەچم دووەکانی خۆم دەژمێرم چەند دانەم هەیە، 1 2 3 4 5 6، چونکە 6 دانەم هەیە کەواتە دابەشی دووی دەکەم یەکسانە بە 3 دانە دوو. ئەوجە 3 دانە دوو کەواتە دوو جاران دوو جاران دوو یەکسانە بە 8. ئەوجە هەشتەکەی جارانی. سێی دەکەم. هەشت جاران سێش دەکا 24، کەواتە هەر وەکو جارانی لێهاتەوە هەشت جاران سێ یەکسانە بە 24. کەواتە کو دەتەوێ ئەوها یان دانە یەک یەکە لە ژێر لێرە ئەوە چار لە ژێر ڕەگ، لێرە ئەوە چار لە ژێر ڕەگ، لێرە چار لە ژێر ڕەگ، لێرە نۆ لە ژێر ڕەگ دەبیتە سێ، ببورن لێرە چارە. کەواتە بزانە بەخۆت کامە ڕێگەت پێ باشە. هەر کەسە ڕێی تایبەتی خۆی هەیە کە هەست دەکا ئاسانترە. ئەمن لێرە هەست دەکەم ڕەنگە کە گەیشتمە 44ی ڕابوەستم 144، ئەوجە بزانم کە دەکاتە دوو جاران 12 کە دەکاتە 24. پرسیارەکەی دیکە 37، پرسیاری 37 لەبەر چ ئەو پرسیارەم چانە کردەوە؟ زۆر زۆر ئاسانە، یەکسانە بە 36، یەکسانە بە شەش جاران شەش، دوو سفریشم هەیە واتە 60 جاران 60، کەواتە ڕەگی 3600 یەکسانە بە 60، 60، چونکە 60 جاران 60 یەکسانە بە 3600. پرسیاری 37، 192، ئەویش هەر بە هەمان جۆر شیکار دەکەم، دابەشی دووی دەکەم یەکسانە بە 96، دیسان دابەشی دووی دەکەم یەکسانە بە 48. ئەوە لێرە زۆر باشە، ڕەگە ژمارەی دوو جای تەواوم هەیە. 48ەکەش ئەگەر بمەوێ دەیکەمە دیسان دابەشی دوو یەکسانە بە 24، ئەوجە دیسان دوو یەکسانە بە 12. ئەوە ئێستا چار دووم هەیە، زۆر زۆر باشە، یەک دوو سێ چوار، کەواتە لەو چارەی دەکا 16، 16 لە ژێر ڕەگ یەکسانە بە چار، کەواتە چارەکم هەر هەیە. ئەوجە لێکی بدەم لەگەڵ ئەو دوازدەیە مایە، دوازدەش یەکسانە بە سێ و چار، ئەو چارەش لە ژێر ڕەگ دەتوانم بهینمە دەرێ دەکا دوو، بەڵام ئەو سێیە لە ژێر ڕەگ دەمینێتەوە چونکە بەتەنەیە، کۆڵکەچی بەتەنەیە. کەواتە لێرە کردیە چ؟ ئەگەر ئەو چارەش بکەمە دوو دوو، دووەکان بژمێرم یەک دوو سێ چار پێنج شەش، کەواتە سێ دووم هەیە یەکسانە بە دوو جاران دوو جاران دوو یەکسانە بە هەشت، لێرە دەبیتە هەشت ڕەگی سێ. ئەوجا پێویستیش ناکا ئەوها بنووسم، تەنیا هەشت ڕەگی سێ. 192 لە ژێر ڕەگ بێتە دەرێ دەبیتە هەشت ڕەگی سێ. ئەوهای لێ دێ هەشت ڕەگی سێ. ئەوجا گەر هەشت ڕەگی سێ جاران هەشت ڕەگی سێ دەبی یەکسان بی بە 192. پرسیارەکەی پاشی هەنجی پرسیاری 38، 75، زۆر زۆر ئاسانە. 75 دەیکەمە پێنج جاران 15، پازدەش دەکەمە پێنج جاران سێ، ئەوجا 75 یەکسانە بە، چونکە لێرە دووجایەکی تەواوە یەکیان دەنووسم، بەڵام لێرە چونکە بەتەنەیە لە ژێر ڕەگ دەمینێتەوە یەکسانە بە پێنج ڕەگی سێ. پرسیارەکەی پاشی ئەو 98، 98 دابەش دوو یەکسانە بە 49، یان لێرە ڕادەوەستم 98 یەکسانە بە ڕەگی دوو و ڕەگی 49، ڕەگی 49ش یەکسانە بە حەفت، کەواتە یەکسانە بە حەفت ڕەگی دوو. یان دیسان شیتەڵ دەکەم، ئەوجە دوو کۆڵکەم هەیە یەکەکیان دەنووسم و ئێرە تەنیا بە تەنیایە هێشتاش هەر لە ژێر ڕەگە. پرسیارەکەی پاشی ئەو پرسیاری 40620، بێگومان بە کەیفی خۆت دابەشکە، دەتوانی ئەو ژمارەی دابەشی دووی کەی چونکە خانەی یەکانی جووتە، دەتوانی دابەشی پێنجی کەی چونکە خانە یەکانی سفرە، دەتوانی دابەشی دەی کەی چونکە خانە یەکانی سفرە، هەتا دەتوانی دابەشی نۆی کەی چونکە یەک و شەش هەشت، هەشت و. یەک و شەش حەفت، حەفت و دوو نۆ، نۆ دابەشی نۆی دەکرێت، دەتوانی دابەشی سێی کەی، کەواتە بە کەیفی خۆت. بەڵام ئەمن لێرە یەکسەر دابەشی پێنجم کرد، کردیە 324، دیسان دابەشی دووم کرد بوو بە 162، دیسان دابەشی دووم کرد بوو بە 81، 81 دابەشی نۆی دەکەم بوو بە نۆ. لێرە هەست دەکەم ئەو دوو کۆڵکەیەم هەیە، کەواتە دەتوانم تەنیا یەکەچان بنووسم نۆ. لێرەش ئەو دوو کۆڵکەم هەیە تەنیا یەکەچان دەنووسم دوو. لێرەش ئەوە بە تەنەیە لە ژێر ڕەگ دەمینێتەوە. ئەوجا نۆ جاران دوو 18 ڕەگی پێنج، ئەوە شیتەڵەکەیە یان ئەوە ئەنجامەکەیە. ڕەنگە هەندێک کەس چ بکا؟ ئەوهانەکە کە شیتەڵەکەی خۆی دەکا دەبینی لێرە دەبینی ئەو 324 کۆڵکەکانی چنە دوو دوو نۆ نۆ، کەواتە زۆر زۆر باشە، یەکسەر دەزانی دەنووسی ئەوە بە تەنەیە ڕەگی پێنج و ڕەگی 324. ڕەگی 324یش دەکاتە چار جاران نۆ، دەکاتە دوو جاران نۆ، ببورن، چونکە لە جیاتی ئەو دووە یەک دوو، لە جیاتی دوو نۆش یەک نۆ، و دوو جاران نۆش یەکسانە بە 18. کەواتە ڕێگا گەلەک گەلەک زۆرە. کو بیر دەکەیەوە بزانە کامە لۆتو باشە. لێرە هیچ گرنگ نییە ئەمن شیتەڵی خۆبەش بکەم، تەنیا گرنگە ئەمن کە شیتەڵەکەی دەکەم ئەو ژمارانەی کۆڵکانەی بەدەستم دێن یان خۆبەش بن یان دووجای تەواو بن، هەتا بزانم چ بکەم چ نەکەم، هەتا بزانم کامە کۆڵکە بە تەنیایە یەک دانە هەیە ئەو هێشتان نایەتە دەرێ لە ژێر ڕەگ، بەڵام ئەوانەی دوو دانەنە تەنیا یەک دەمینێتەوە. کەواتە ئەوها ئەوجە لێرە چ دەنووسم؟ ئەوە شتەشکەیە. پرسیارەکەی پاشی ئەو پرسیاری ڕەنگە 41 بی، 264 دابەش دوو، ئەوهای کرد دابەش دوو ئەوەندە دابەش دوو ئەوەندە دابەش سێ ئەوەندە. ئێستا کە تەمەشاکەم بزانم چەند دانە دووجای تەواوم هەیە، تەنیا ئێرە ئەو دووە ئەو سێیە ئەو 11 دەمینێتەوە لە ژێر ڕەگ. کەواتە باشترین شت وایە ئەمن هەموو 66ەکەی لە ژێر ڕەگ بهێڵمەوە. ئەوها یەکسانە بە لە جیاتی ئەو دوو دووەی یەکی دەنووسم، دەینمە دەرێ لە ناو ڕەگ و ڕەگی 66. ئەوها چونکە 66 نەمتوانی لە ژێر ڕەگ بیهینمە دەرێ. سێ کۆڵکەی هەبوو، هەرسێکیان خۆبەش بوون، هەرسێکیان تاک بوون. پرسیارەکەی دی 648، ئەگەر کرا هەندێک جار دابەشی ژمارەشی بکە کە دووجای تەواو بی یەکسەر، بۆ وێنە دابەشی چاری بکە، دابەشی نۆی بکە، دابەشی ئەو ژمارانەی کە دووجای تەواون. لێرە دابەشی چارم کرد، کردیە 162، ئەوجە 162 دابەشی دووم کرد، کردیە 81. دەبوایە ڕاوەستم، ئیدی پێویست ناکە ئەمن دابەشی نۆی بکەم یان لێرە چارەکەی بکەمە دوو دوو، شتانە ئەوەی ڕاستی بێ پێویست ناکە. تەنیا لێرە ئەمن دەتوانم یەکسەر بنووسم ڕەگی 81 و ڕەگی و ڕەگی چار و ئەو دووەش بە تەنێ مایتەوە ڕەگی دوو. ڕەگی دووش ئەگەر لێرە جێم هەبوو ئەوها بنووسم. ئەوجە پاشان ڕەگی دوو دەمینێتەوە، چونکە دووەکە ئەو دووە بە تەنەیە، چارەکە لەژێر ڕەگ دەبیتە دوو، 81ەکەش دەبیتە نۆ، کەواتە دوو جاران نۆ 18 یەکسانە بە 18 ڕەگی دوو. ئەوهای لێ دێ. ئەگەر نا، ئەگەر پێم باش نەبوو ئەو جۆرە شیتەڵ دەکەم، شیتەڵ دەکەم، ئەوها شیتەڵ دەکەم. هەتا شیتەڵی خۆبەش هەبی. ئەوها دیسان ئەوەش سێ، دیسان سێ، دیسان سێ، دیسان سێ. ئەوجا ئێستا تەمەشایان دەکەم. یەک دانە دوو دانە تەنیا یەکی دەنووسم. یەک دانە دوو دانە تەنیا یەکی دەنووسم. یەک دانە دوو دانە تەنیا یەکی دەنووسم. ئەوەش بە تەنێ دەبی زۆر زۆر ئاگام لێبی ئەوە هێشتان لە ژێر ڕەگە. ئێستا ئەوانەی کە یەک دانەم نووسی لێکیان دەدەم. دوو جاران سێ جاران سێ. واتە دوو جاران نۆ یەکسەر دەنووسم یەکسانە بە 18. ئەوەی دووەکەی کە لە ژێر ڕەگە بە تەنیایە ئەو هێشتا لە ژێر ڕەگە. ئەگەر بمەوێ ئەوها دەکەم. پرسیاری 46. کەواتە ئەوانە تەواو بوون. دێمە لای پرسیاری دێمە لای پرسیاری هەریەکە لە ئەیوبی ژمارەی موجەب بن ڕاستی و ناڕاستی ئەو ڕستانە دیار بکە. پرسیاری 43. ئەگەر نەزانی خوێندکاری ژیر ئەتوو چ دەکەی؟ ژمارە چی دەینی لە جیاتی ئەی دادەنێی ئاسان بی لۆت بتوانی ڕەگیان ببینیەوە. بۆ وێنە ئەگەر ئەمن لە جیاتی ئەی نووسیم چار، لە جیاتی بیش نووسیم نۆ، ئەوجە لێرە ئەگەر ئەمن ڕەگی چارەکەی ببینمەوە یەکسانە بە دوو، ڕەگی نۆیەکەش ببینمەوە یەکسانە بە سێ، دوو سێ دەکا پێنج. ئەدی لێرە ئەمن ئەگەر چارەکەی بینم کۆی کەمەوە لەگەڵ نۆ دەبیتە 13، ڕەگی 13 یەکسان نییە بە پێنج، چونکە دەزانم پێنج جاران پێنج دەکاتە 25، کەواتە دەزانم ئەو کات ئێرە هەڵەیە، ئەو یەکسانیە هەڵەیە، نابی ئەوە ڕێسای ئەوهامان نییە. بەڵام ئێرە بە هەمان شێوە دەینم دوو ژمارەی دەینم، بۆ وێنە دیسان نۆ لێرەش چار، لەژێر ڕەگدەیان هینمە دەرێ نۆ و چار دەبیتە دوو جاران سێ دەبیتە شەش، لێرەش بە هەمان شێوە چار جاران چار جاران نۆ یەکسانە بە 36، 36 کە لەژێر ڕەگدەی هینمە دەرێ یەکسانە بە شەش، کەواتە شەش یەکسانە بە شەش. ئەو ڕێسایە ڕاستە، ئەو ڕێسایە ڕاستە. بەڵام بێگومان دەبی ئەمن بزانم کامە ڕێسا ڕاستە، بەڵام ئەگەر هاتوو نەتزانی کەواتە ئەوە ڕاستە، ببورن ئێرە بوو هەڵەیە، ئێرە ڕاستە، ئێرەش هەر ڕاستە، پێویست ناکا دیسان ئەمن بینم نۆ و چاری دانێم. ڕەنگە هەندێک جار ئەگەر دوو ژمارەمان هینا و بەختیشمان نەبوو ئەوەش ڕاست دەربچی ئەوەی ڕاستی بی، بەڵام زۆر زۆر کە ڕەنگە یەک جار ڕاست دەربچی، هەر ئەوها بە هەروە بە هەڵکەوت. ئەوەش ڕاستە بێگومان، ئەو ڕێسایە ڕاستە، ڕێسایەکی ڕاستە. ئێستا بێمە لای 46. ئەو بڕانە بە سادەترین شێوە بنووسە. ڕەگی دوازدەوە ڕەگی سێ، ئەمە ڕەگی دوازدەی دەکەمە ڕەگی چار و ڕەگی سێ، چونکە چار جاران سێ یەکسانە بە 12. ڕەگی سێیەکەش هەر وەکو خۆی دەنووسمەوە لە تەنشتی. ئەوجە ئێستا ئەمن دەبی ئەوەی بزانم کە ڕەگی سێ لێکی بدەم لەگەڵ ڕەگی سێ یەکسانە بە سێ، ڕەگی چاریش یەکسانە بە دوو، کەواتە دوو جاران سێش یەکسانە بە شەش، کەواتە ئەو بڕە یەکسان بوو بە شەش. ئەوە 46. پرسیارەکەی پاشی ئەو هەندێک کەس ڕەنگە بەو جۆرەی بکەن، دوازدەکەی بکەنە دوو ڕەگی شەش، ئەویش دەبی دوو جاران شەش 12. ئەوجە پاشان شەشەکەش بکەنە ڕەگی دوو ڕەگی سێ، چونکە دوو جاران سێ شەش. ئەوجە دوایە چ بکەن؟ ڕەگی دوو لێکدەم لەگەڵ ڕەگی دوو یەکسانە بە دوو، ڕەگی سێ لێکدەم لەگەڵ ڕەگی سێ یەکسانە بە سێ، هەمان شتە، دیسان داکاتەوە شەش. بەڵام لێرە. وەکو ئەوەی وایە هەنگاوەکم زیاتر کردبی، لێرە وەکو ئەوەی وایە هەنگاوەک کمتر بی. کەواتە بیرکەوە چونکە لێرە ڕەگی سێت هەیە، دوازدەکەی بکە چار جاران سێ باشترە نەک بیکەیە دوو جاران شەش کە ئەمن لێرە شەشم نەبوو. کەواتە ئەوهاش دەبی بە چ هەنگاوەک دەستت پێ کرد ڕاست دەردەچی. پرسیاری 47 ئەو هەشتە بوویتە چار جاران دوو، هەژدەکەش بوویتە دوو جاران نۆ، ئەوجا چار ڕەگی چار یەکسانە بە دوو، ڕەگی دوو جاران ڕەگی دوو یەکسانە بە دوو، ڕەگی نۆ یەکسانە بە سێ. کەواتە زۆر ئاسانە، دوو جاران دوو جاران سێ، دەبی بزانم دەکاتە چەند. پرسیاری 48، ئەو 48ەی دەکەمە چ؟ شیتەڵی دەکەم دەیکەمە چار و 12، سێکەش هیچ لێ ناکەم، چارەکە جارێ هەر ئەوها دامنایە، 12 کەشم کردیتە چ؟ کردیتمە چار و سێ دیسان، ئەوجا ڕەگی چار و ڕەگی چار لەگەڵ یەک بوویتە چار، ڕەگی سێ و ڕەگی سێش لەگەڵ یەک لێکدان دەبیتە تەنیا سێ، چار جاران سێش دەکا 12. بێگومان ڕەنگە سێ چار ڕێگەی دیکەش هەبی. بە ئەوەی وایە کوشی تەڵەکەی دەکەم، 48ەکەی کوشی تەڵ دەکەم، بەڵام لە دوایی هەر دەبی بگەمە هەمان ئەنجام. 54 و شەش، 54م کردە نۆ جاران شەش، چونکە لێرە شەشم هەبوو هەستم کرد ئاسانە. نۆیەکە یەکسەر لەژێر ڕەگ دەینمە دەرێ دەبیتە سێ، ئەو دوو ڕەگەش کە لێک دەدەم، بێگومان ئەمن ئەگەر هیچ نەنووسم واتە لێکدانە. ڕەگی شەش و ڕەگی شەش کە لێک دەدەم دەبیتە شەش، ئێرە ناچارم بنووسم چونکە دەنا ئەگەر نەنووسم دەبیتە 36، ناچارم بنووسم ئەوجا یەکسانە بە 18. پرسیاری 50، بزانم پرسیاری 50 چییە؟ پرسیاری 50 لێرە زۆر زۆر ئاسانە، 64ەکەی بینە دابەشی 16کە یەکسان دەبی بە چار، ڕەگی چاریش یەکسانە بە دوو. ئەگەر هەر نەتزانی ئەوها هەیە ڕەنگە 64ەکەی بکاتە یەکسەر ئەوها لێرە بینوسی بە تەنێ، 16کەش بنووسی بە تەنێ، ئەوجا 64ی لەژێر ڕەگ دەربینی بکاتە هەشت، 16ی لەژێر ڕەگ دەربینی بکاتە چار، هەشتی دابەش چارکە ببیتە دوو، ئەویش هەر ڕاستە، ئەویش هەر ڕاستە. پرسیاری 51، پرسیاری 51 ڕەگی ئەمن چم کردێ لێرە؟ ئەمن 96م دابەشی دووی کردێ یەکسەر هەر لێرە، نۆ دابەش دوو چار، 16 دابەش دوو هەشت، کەواتە بوویتە ڕەگی 48. ئەوجە پێویست ناکە دیسان چاکەم چونکە ئەمن لێرە ڕەگی 48م هەبوو، دەتوانی بە هەمان شێوە شی تەڵیکەی 48ەکەی. پرسیاری 52، بزانم ئەمن چم کردیە لێرە یان نەم کردیە؟ کردیتم. ڕەگی 50 کردیتمە دوو جاران 25 و هەشتەکەشم کردیتە دوو جاران چار، هەردووکیان لەژێر ڕەگ. ئەوجە لێرە زۆر زۆر ئاسانە چونکە لێکدانە، ئەگەر کەم و کۆبان نەدەکرا، بەڵام چونکە لێکدانە ئەو دووە لەگەڵ یەک دەڕوا دەبیتە یەک، وەک ئەوە هیچ نەمینێ لەوێ. ڕەگی 25یش یەکسانە بە پێنج، ڕەگی چاریش یەکسانە بە دوو. تەواو. ئەوجا هەندێک کەس ئەوها دەیهێڵیتەوە، هەندێک کەس دەنووسی دووی تەواو و نیو. پێنج دابەش دوو یەکسانە بە دووی تەواو، نیویش دوو نیو. 52ش تەواو 53، 150 دابەش شەش. دیسان لێرەش بە دەیان ڕێگە هەیە. ئەمن لێرە چم کردیە 150 یەکەم کردیتە دوو جاران 75 ئەوها لەژێر ڕەگ شەشەکەش دوو جاران سێ ئەوجە دیسان ڕەگی دوو لەگەڵ ڕەگی دوو ڕۆیشت 75م چ لێ کرد ئەویشم کردە سێ جاران 25 لە خوارێش سێم هەیە دیسان سێیەکان دەڕۆن لەگەڵ یەک ئەوها تەنیا ڕەگی 25 دەمینێ کە یەکسانە بە پێنج. یەکسانە بە پێنج. بێگومان ڕەنگە هەبی ئەوها بکا 150 هەمووی بنووسی دابەش شەش، ئایا 150 دابەش شەش دەکات چەند؟ دەکرێ یان ناکرێ؟ 15 دابەش شەش دوو، دوو جاران شەش 12، سێ دەمینێ 30 دابەش شەش پێنج، ئەوجە لەژێر ڕەگ ئەوجە پاشان دەکا پێنج، ئاسانتریشە. بەڵام یەکەم شت دەبی ئەو دوو ڕەگەی بکەمە یەک ڕەگ. 53ش تەواو لێرە ئەوهام کردیا بە جێیەکی دیکە. بێمە لای 54م لەبەر چ دروست نەکردیە؟ 54 ڕەنگە زۆر ئاسان بی. 54 ڕەگی پێنج لێکی دەم لەگەڵ ڕەگی پێنج و ڕەگی سێ. ئەوجە ڕەگی پێنج و ڕەگی پێنج یەکسانە بە تەنیا پێنج، ڕەگی سێش ڕەگی سێیە، ئەوهای لێ دێ. ئەوجا 55ەکە. 98 و 14. 98 بوویتە دوو جاران 49 لە کاتی شیتەڵ. 49 زۆر ئاسانە لە ژێر ڕەگ بهینمە دەرێ، تەنیا دەکاتە حەفت. چاردەش یەکسانە بە دوو جاران حەفت. ئەو دووە کە لێکی دەم لەگەڵ ئەو دووە ڕەگی دوو جاران ڕەگی دوو تەنیا دوو. ڕەگی 49ش تەنیا حەفت، کەواتە دوو جاران حەفت. ئەو ڕەگەش بە تەنەیە، دوو جاران حەفتیش 14، کەواتە بووە 14 ڕەگی حەفت. 14 ڕەگی حەفت. پرسیاری 55 تەواو بوو. ئەوە ڕەنگە 56 کووە. 56 ئەگەرە من 56ی بینم دابەشی هەشتی بکەم یەکسەر دەبیتە حەفت، ڕەگی حەفت. یەکسەر چیت کەشم پێ ناکرێ. 57 96 و هەشت. 96 و هەشت ئەگەر دابەش کەم، 96ی دابەشی هەشتی کەم دەکا 12. ئێستا زۆر زۆر ئاسانە. ڕەگی چار و ڕەگی سێ، ڕەگی چار یەکسانە بە دوو، ڕەگی سێ. بێگومان بە هەر چ جۆرەک بکەی هەر دەردەچی. بە تەنێ 96ەکەی شیتەڵکەی پێش دابەش، هەر کوو بکەی هەر ڕاستە. ئەوجە ئێستا بزانم چ ڕوویدا. تەواو بووین. ئەو بڕانە بە سادەترین شێوە بنووسە، وای دانێ هەموو گۆڕاوەکان سالب نینە و هەموو ژێرەکانیش سفر نینە، جیان لە سفر. لێرە چونکە ڕەگی دووە، لێرە توان چار کە دابەشی دووی دەکەم یەکسانە بە دوو، کەواتە دەبیتە لەژێر ڕەگ دەهینمە دەرێ دەبیتە ئەی توان دوو، شەش دابەش دوو سێ، بی توان سێ. توانەکان دابەشی دووی دەکرێن، تەنیا توان نەک ژمارەکان نەک ئەی، تەنیا توانەکان. لێرە دیسان ئەو توانە دابەشی دوو یەکسانە بە ئێکس توان چوار. وایەکە نۆ دابەش دوو یەکسانە بە وای توان چار، بەڵام یەک وای لە ژێر ڕەگ دەمینێتەوە. یەک وای چونکە تاکە ئێرە کە تاک بوو هەمیشە یەکەک دەمینێتەوە لە ژێر ڕەگ. وای توان یەک پێویستیش ناکە بنووسم. لێرە چی لێ دێ؟ ئەگەر بە تەنیا بە تەنیا بیان نووسم دەبیتە ئەی توان سێ و بی توان پێنج. ئەوهای لێ دێ، ئەی توان سێ و بی توان پێنج. لێرە چی لێ دێ؟ دەبیتە ئێکس بە تەنێ دێتە دەرێ چونکە سێ دابەشی دووی دەکرێ کەواتە یەک ئێکس، یەک ئێکسیش لە ژێر ڕەگ دەمینێتەوە بەڵام وایەکە شەش دابەش دوو سێ ئەوهای لێ دێ. ئەو کردارانە جێبەجێ کە کە لە توانادایە و ئەنجام بە سادەترین شێوە بنووسە، لێرە زۆر زۆر ئاسانە، ڕەگی پێنج و ڕەگی پێنج سێ دانە چار دانە لە هەمان ڕەگ کەواتە یەکسانە بە حەفت دانە لە هەمان ڕەگ ئەوها حەفت ڕەگی پێنج. لێرە چار دانە لە هەمان ڕەنگ ڕەگ، دوو دانە لە هەمان ڕەگ دەبیتە شەش دانە. پێنج دانە لە هەمان ڕەگی لێ بڕوا، شەش پێنجی لێ بڕوا دەکا یەک دانە لە هەمان ڕەگ. بەڵام کەس نانووسی یەک دانە لە هەمان ڕەگ، هەر دەنووسن ڕەگی پێنج. یەک دانەم هەیە لە ڕەگی پێنج. لێرەش زۆر زۆر ئاسانە کۆ ڕەگی شەش کەم ڕەگی شەش سفڕ تەنیا مایەوە دوو ڕەگی سێ. لێرە ئاسان نییە زۆر 65 ئەمن دەبی ئەو ژمارەی لێکدەم لەگەڵ ئەو ژمارەی هەمان ژمارە لێکدەم لەگەڵ ئەو ڕادەیە ئەو ڕادەیە لێکدەم لەگەڵ ئەو ڕادەیە، هەمان ڕادە لێکدەم لەگەڵ ئەو ڕادەیە، چار ڕادەم بەدەست دەکەوی. ئەوجە بزانم ئەمن کووم کردیە پرسیاری 65 لە چێ چاکم کردیە. ئەوە لێرە چاکم کردیە کە کردمەوە ئەو دوو کەوانانە ئەو ژمارانەم بەدەست کەت هیچیان بە هیچیان ناچن. لێرە ڕەنگە بتوانم بنووسم ڕەگی شەش لە جیاتی ڕەگی دوو ڕەگی سێ، هەر ئەوەندەیە هیچی دیش نا. ناتوانم باوەڕ ناکەم بتوانم هیچی دی بکەم لە کاتی کردنەوە. ئەوجە نازانم ئایا ئەوە سادەترین شێوەیە ئەوە چییە، چونکە هیچ نەمتوانی ڕادەی لێکچووم نەبوو هەتا بتوانم هیچ بکەم. ئەو پرسیارە ئەوها بوو. پرسیاری 66، پرسیاری 66 ئەو ڕەگەم کردە ڕەگی دوو ڕەگی نۆ، ڕەگی نۆ دەبیتە سێ دێتە دەرێ لە ژێر ڕەگ، ڕەگی دووەکە دەمینێتەوە، شەشەکە هەر وەکو خۆیتی، کۆیەکە هەر وەکو خۆیتی، سێیەکە هەر وەکو خۆیتی. ئێستا چ دەکەم؟ تەنیا تەماشای ئێرە دەکەم. ڕەنگە هەندێک کەس هەڵەی بکەن بچن کورتکردنەوەی بکەن، ئەوە هەڵەکی گەورەیە، ناتوانین کورتکردنەوە لۆ، چونکە لێرە ئەگەر کەم و کۆ هەبوو ناتوانین، بەڵام ئەگەر لێکدان هەبوو دەتوانین یەکسەر. کەواتە ئەمن لێرە لێرە کۆڵکەی هاوبەش دەبینمەوە کە سێیە، دەینمە دەرێ، ئەوجا لە ڕادەی یەکەم ماوە دوو، لە ڕادەی دووەمیش ماوە ڕەگی دوو. ئەوجە ئێستا کە کردمە دوو کۆڵکە، ئێستا دەتوانم ئەمن کورتکردنەوە بکەم، سێ لەگەڵ سێ دەبیتە یەک، تەنیا دەمینێتەوە دوو کۆ ڕەگی دوو، سادەترین شێوە. ئێستا ئێرەش ئێرەش زۆر زۆر ئاسان نەبوو، ڕەگی 15 و ڕەگی دە دابەش ڕەگی پێنج، پازدەکەم کردە سێ جاران پێنج، دەیەکەشم کردە دوو جاران پێنج، ئەو پێنجەش هەر وەکو خۆیتی. ئەوجە ئێستا هەوڵ دەدەم لێرە ڕەگی پێنج و ڕەگی پێنج کۆڵکەی هاوبەشە بینمە دەرێ و لە ڕادەی یەکەم ماوە ڕەگی سێ، لە ڕادەی دووەمیش ماوە ڕەگی دوو. ئەوجە ئێستا زۆر ئاسانە چونکە کردمە کۆڵکە، ئەو ڕەگە لەگەڵ ئەو ڕەگەی دەڕوا دەبیتە یەک، تەنیا دەمینێتەوە ڕەگی سێ کۆ ڕەگی دوو، هەرگیز نابی بنووسی ڕەگی پێنج چونکە هەڵەکی گەورەیە. ئەوها دەیهێڵینەوە. ئێستا. هاتمە ئەو بڕانە بە سادەترین شێوە بنووسە، چونکە هەموو کەوانەکە توانی دووە، واتە یەک یەکەی ئەو ڕەنووسانە یان ئەو ژمارانە توانی دووە. سێیەکە توانی دووە یەکسان دەبی بە نۆ، لێکی دەم لەگەڵ ڕەگی پێنج، جاران ڕەگی پێنج یەکسانە تەنیا بە پێنج، یان هێمای لێکدان دەنووسم یان دوو کەوانەی دەنووسم، ئەوجە نۆ جاران پێنج یەکسانە بە 45. ئەمن نەمنووسیە 45، هیوادارم خوێندکاری ژیر ئەتوو بنووسی 45. 69 چار تواند و 16 و 25 ڕەگی 25 جاران ڕەگی 25 تەنیا 25، چونکە توان لەگەڵ ڕەگەکەی دەڕوا تەنیا ژێر ڕەگ دەمینێتەوە. ئەوجە پاشان بە بژمێر لێکی بدا 16 جاران 25. پرسیاری 70 ڕەنگە لێرە چاکم کردبی یان نا. پرسیاری 70 ڕەنگە لێرە چاکم نەکردیە، لە 71ەوە چاکم کردیە. ئەدی ئێرە چ لێ بکەم؟ ڕەگی 12 دەتوانم بکەمە ڕەگی دوو، بە ڕەنگەشکە بنووسم ڕەگی دوو، ڕەگی دوو و ڕەگی شەش لێکی بدەم لەگەڵ ڕەگی شەش. ئەوجە ڕەگی شەش و ڕەگی شەش هەر شەش، کەواتە هەمووی دەبیتە شەش ڕەگی دوو. ئەوە تەواو بووین، 70ش تەواو بوو. ئێستا بێمە لای 71، 71، 72، 32. 72ەکەم کردیتە 36 جاران دوو، چونکە 36 جاران دوو یەکسانە بە 72. 32ەکەشم کردیتە دوو جاران 16. ئەوجە ئێستا لەبەر چ ئەوهام کرد؟ چونکە دووجای تەواو لە ناو ڕەگەکەی هەیە، لە ژێر ڕەگەکەی هەیە، نابی هەبی. ئێستا 36 دووجای تەواوە دەبیتە شەشی تەواو، 16 دووجای تەواوە یەکسانە بە چار، کەواتە شەش لێکی دەم لەگەڵ چار. ڕەگی دوو جاران ڕەگی دوو تەنیا دەکاتە دوو، کەواتە لێرە زۆر زۆر باشە. شەش جاران دوو جاران چار، هەموو کەس دەبی بزانی ئەو ژمارانە لێکدا، لێرە ئەنجامەکەی بنووسی. ئەوە 71. ئەدی 72، سێ نۆ ڕەگی پێنج. لێرە من تەنیا سێ جاران نۆم کردیە و سێ جاران ڕەگی پێنجم کردیە، هیچی دیکەشم پێ ناکرێ. ئەوجە نازانم ئەمن هەڵەم کردیە ڕاستم کردیە، ئەوهام کرد. هیچ کورتکردنەوە شتەک نییە. پاشان چماوە 73 ڕەگی پێنج شەش ڕەگی کەم ڕەگی 15، لێکدان کردنەوەی کەوانەکان، کردنەوەی کەوانەکان شەش ڕەگی پێنج، پاشان کەم ڕەگی پێنج و ڕەگی 15، ڕەگی 15شم کردە سێ و پێنج. ئەوجە پاشان تەمەشام کرد لێرە، ئەوها تەمەشام کرد چ بکەم چ نەکەم. ڕەگی پێنج و ڕەگی پێنج کە لێکی دەدەین دەبیتە تەنیا پێنج و ڕەگی سێش دەمینێتەوە. ئەوجە پاشان ئەگەر تەمەشای ڕەگەکان کەم، یەکەکیان شەش ڕەگی پێنج، ئەوی دیکە پێنج ڕەگی سێ، هیچم بە هیچ پێ ناکرێ، ئەوها دەیهێڵمەوە. پرسیارەکەی پاشی ئەو دیسان لێکدانە ڕەگی شەش، 18کەشم کردیتە شەش جاران سێ، ئەوجا ڕەگی شەش و ڕەگی شەش تەنیا دەبیتە یەک شەشی تەواو، لێکی دەم لەگەڵ ڕەگی سێ. ئەوجا لێرە تەمەشایان دەکەم چم هەیە. ئەمن چم کردێ لێرە نازانم، وەکو ئەوەی وایە هیچم نەکردبی. شەش ڕەگی شەش، شەش ڕەگی سێ، بێگومان دەتوانم ئەمن شەشەکەی. ئەوها بنووسم بە تەنێ بمینێتەوە ڕەگی شەش کەم ڕەگی سێ، بەڵام ئەوە چ بە چ دەکرێ؟ وابزانم باشتر وایە ئەوها نەکەم، بیهێڵمەوە وەکو خۆی کووە ئەوها بی. نازانم ئەو تێکەڵێ چیە لێرە؟ ئایا لێرە دوو ڕەنگە دوو پرسیار تێکەڵ بووبی لێرە ئەمن دەبوایە ڕاوەستم شەش ڕەگی سێ کەم شەش ڕەگی شەش کەم شەش ڕەگی سێ، ڕەنگە ئەوە پرسیارە چی دیکە بی، با تەماشاکەم بزانم چی هانا. دیارە ئەو پرسیارە چیت کرا؟ ئەو پرسیارەیە بەڵێ 76ە تێکەڵ بووە ئێرە 76ە پێشی 76ی 75 زۆر زۆر ئاسانە گرنگیشە ئەگەر هاتوو دوو کەوانەت هەبوو ئەوها هەمان کۆڵکە یان هەمان ڕادە ڕەگی پێنج ڕەگی پێنج دوو دوو کەم کۆ ئەوە زۆر گرنگە یەکیان کەم بی یەکیان کۆ بی چ دەکەی ڕێسایەکی زۆر خێرا هەیە یەکەمەکەی توانی دووی دەکەی دەبیتە پێنج توانی دوواتە ڕەگی پێنج جاران ڕەگی پێنج دەبیتە پێنج دووەمەکەش توانی دووی دەکەی دەکاتە چار هەمیشەش هەمیشە کەمی لێرە دەنووسی هەمیشە ئەوجە پێنج چاری لێ بڕۆ یەکسانە بە یەک کەواتە ئەوە هەمووی دەبیتە یەک ئەوجە ئێستا دێنە لای 76 کردنەوەی ئەو کەوانەیە ئەو ڕادە جاران ئەو ڕادە هەمان ڕادە جاران ئەو ڕادە ئەو ڕادە جاران ئەو ڕادە هەمان ڕادە جاران ئەو ڕادە دەبی چار ڕادەم بەدەست بێ. ئێرە ڕەگی سێ جاران ڕەگی سێ سێ ڕەگی سێ جاران دوو دوو ڕەگی سێ نا کەم چار جاران ڕەگی سێ کەم چار ڕەگی سێ کەم چار و کەم دوو لێکیان دەدەم دەبیتە کەم هەشت. ئەوجا لێرە دوو ڕادەی لێک چووم هەیە. پێشی ئەو دوو ڕادە لێک چوانە چاکەم تەمەشا دەکەم کە سێ کەم هەشت ئەویش پێک دەچی دەبیتە کەم پێنج ئەوجا کەم چار وە کۆ دوو یەکسانە بە کەم دوو ڕەگی سێ تەواو ئەوهای لێ هات زۆر زۆر ئاسان بوو ئەوجا ئێستا گەیشتمە چێندەر. لێرە 77 و 78 و 79 هەر سێکیان پێک دەچن، ئەمن تەنیا 79ەکەی چا دەکەم، ئەوانی دی هەر وەکوو ویت بە هەمان شێوە. ڕەگی پێنج و ڕەگی پێنج کەم چار توان دوو. ڕەگی پێنج و ڕەگی پێنج کەم چار توان دوو. چونکە لێرە توان دووم هەیە، کەواتە با جارێ ڕەگی پێنجەکەی وەکو خۆی بنووسمەوە ئەو کەوانە بکرێتەوە. ئەو کەوانە کردنەوەی ڕێسایەکە چ دەلێ؟ ئەو ڕادەیە تواندوو واتە ڕەگی پێنج تواندوو دەبیتە پێنج. پاشان ئەو ژمارەیە لێکی دەم لەگەڵ ئەو ژمارەیە و لەگەڵ ئەو ژمارەیە لێرە دەینووسم. کەواتە دوو جاران کەم چار یەکسانە بە کەم هەشت جاران ڕەگی پێنج دەنووسرێتەوە. پاشان ئەو ژمارەیە توانی دوو هەمیشە لێرە دەبیتە کۆ چار جاران چار 16. ئەوجا ئێستا 16 و پێنج یەکسانە بە چەند؟ دەبی کۆیان بکەمەوە. 16 و پێنج یەکسانە بە بیست و چۆ چیان دەر یەکسانە بە 21. ئەمن پێشی ئەوەی کۆیان کەمەوە هاتیمە ژمارەکەم لێکدایە لەگەڵ هەمووی تۆزەک هەڵەیە ئەوها باش نییە بەڵام هەر کوی هەبی ئەوهام کردیە پێنجم هینایە لێکم دایە لەگەر ئەو پێنجەی بوویتە پێنج توان پێنج پێنجم لێکدایە لەگەڵ ئەو ژمارەی بوویتە هەشت جاران پێنج بوویتە چل ئەوجا. لێکم دایە لەگەڵ ئەو شازدەیە کردی 16 ڕەگی پێنج. ئەوجا پاشان چم کردیا؟ پاشان 16 ڕەگی پێنج و پێنج ڕەگی پێنج بوویتە 21 ڕەگی پێنج، چلەکەش وەکو خۆی مایتەوە. بەڵام ئەتوو ئەگەر خوێندکاری ژیر پرسیارەکانی چاکرد پێشی ئەوەی ئەو لێکدانەی بکەی ئەو دوو ژمارانە بکە 21 ئاسانترە. لێرە وابزانم تەواو بووین لەو بەزم و ڕەزمەی. دێمە کۆتایی ئەو لاپەڕەیە و ئەو وانەیە هەتا وانەیەکی نوێ هەر بژین.